پەنجاعلی جێبەجێ کردووە و لە هەفتەی داهاتووە تا ئاستێک کێشەی کەماوی لەو گەڕەکەدا چارەسەر دەبێت. جێگری بەڕێوەبەری ئاوی کەرکووکی ژامەژەبەوە دەکات چەند پرۆژەیەک بۆ چارەسەرکردنی کێشەی کەمی ئاو لە شاری کەرکووک لە بواری جێبەجێکردندایە. یەکێک لەو پرۆژانە پرۆژەی ئاوی کەیواندووە کە لەلایەن کۆمپانیایی فاوە جێبەجێ دەکرێت. ساڵانە و لە وەرزی هاوین گرفتی کەمی ئاو لە شاری کەرکووک سەرهەڵدات. بە تایبەت ئەمساڵ کە یەکێک لە پرۆژە گرنگەکانی بەڕێوەبەرایەتی ئاو کە هیوای لەسەری هەڵچنی بوو بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە کە کۆمپانیای فاو لە ئەستۆی گرتبوو جێی هەڵدراوە. جێگری بەڕێوەبەری ئاوی کەرکووکیش ڕایدەگەیەنێت پرۆژەی ئاوی کەیوانی دوو وێڕای تەواوبوونی کاتەکەی کەچی تا ئێستا لە سەدا ٧٣ کارەکانی بە کۆتا هاتووە. پرۆژی ئاوی کەرکووک بەشی دووەم کە ئەبوایە لە ساڵی 2013 تەواو بووایە بکەوتە بە جێبەجێکردنەوە و ئاوی بۆ خەڵک دابین کردایە. تا ئێستا نسبەی ئینجازی لە سەدا ٧٣ ئەو شەریکەی کە شەریکەی فاوە کە هەستاوە بە جێبەجێکردنی ئەو پرۆژەیە ئیشەکەی بەجێ هێڵاوە. چەند هۆیەکی ئەو هێناوەتە کەوا باری ئەمنی و کەوا ئێستا بوجە نیە، بەڵام هیچ پەیوەندییەکی بەوە نیە لەبەر ئەو پرۆژەیە این ساڵی 2010 ئەبوایە 2013 تەواو بێ. لە پلانی ئێمەشا ئەوە بوو کە پەنجاعلی ڕەبت بکرێتە سەر ئەو پرۆژەیە لە 2013، بەڵام لەبەر ئەوەی کە تەواو نەبوو تا ئێستا پەنجاعلی لە ڕێگەی بیرەکانی تەرزلەوە ئایان بۆ دابینەکرێ. بێگومان ئەم بیرانە ڕێژەی ئاوی زۆر زۆر دابەزیوە، ئێستا وەکو پێویست ناتوانێت ئاو دابین کا بۆ ئەو گەڕەکە وەکو پێویست. لە ئێستادا بەڕێوەبەرایەتی ئاوی پارێزگای کەرکووک وێڕای نەبوونی هیچ بودجەیەک لەبەردەستی، بەڵام پرۆژەیەکی گرنگی لە پێناو چارەسەرکردنی گرفتی کەم ئاوی گەڕەکە خستۆتە بواری جێبەجێکردنەوە. با تەواوبوونیشی پەنجاعلی لە هەفتەی داهاتووە تا ئاستێک لە کەم ئاوی ڕزگاری دەبێت. ئێمە لە ڕێگەی کادر و کارمەند و ئالیات و ئیمکانیاتی بەڕێوەبەرایەتیەکەی خۆمان هەستاین بە دروستکردنی خەزانێک لە سەدی شیرینەوە ئاوی بێنین و تەسفێ و تاقیم بکرێت و بتوانین ئەو نەقسەی کەوا لە بیرەکانە ڕوویداوە بتوانین ئەوە تعویز بکەینەوە لە ڕێگەی ئەو ئاوە. ئێستا تەقریبە نسبەی ئینجازی ئەو خەزانە لە ١٩٠ زیاترە. زۆر زۆر هەوڵەدەین کە بتوانین لەم هەفتەیە ئەو ئیشە تەواو بێت و بکەوێتە بواری ئیشکردنەوە بۆ ئەوەی تا ڕادەیەک بتوانین ئەو کێشەیە کەم بکەینەوە. بەپێی زانیارەکان تەنها گەڕەکی پەنجاعلی کەرکووک لە سەعاتێکدا پێویستی بە ٢٠٠٠ مەتر ئاو سێجا هەیە، بەڵام بەڕێوەبەرایەتی ئاو لە توانایدایە نزیکەی ٧٠٠ مەتر ئاو سێجار دابین بکات بۆ گەڕەکەکە. بەڕێوەبەرایەتی ئاوی زۆرترین ڕێگای گرتووەتە بەر بۆ چارەسەرکردن و کەمکردنەوەی کەم ئاوی، بەڵام بە وتەی خۆیان بودجە و جێهێشتنی پرۆژەی ئاوی کەیوانی دوو گرفتەکەی هێندەی دیکە لەسەریان قورستر کردووە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. وەزارەتی خوێنی باڵا و توێژینەوەی زانستی بڕیاری وەرگرتنی خوێنکارانی کەرکووک